او کسانی که باوریان بە تەقە و تەقانەوە هەیە بەسەرهاتی ساحر و مناڵەکە دەکات بە بەڵگا بۆ ئەو کارە ئایا چۆن وەڵامیان بدەینەوە چونکە ئەوان دەڵێن مناڵەکە خۆی کردە قوربانی بۆ سەرکەوتنی دینەکەی ئایا مناڵەکە خۆی کوشت ها براکانم خۆی نەکوشت پاشاکە کوشتی ئەوە یەک ئەو جارە لە تاریخی امتی ئیسلامیدا لە هاتنی پێغەمبەری خوا عەلەیهی سەلاتو وسەلام تا ڕۆیشتنی صحابە ڕزای خوای گەورەیان لەبێ وفاتی پێغەمبەری خوا عەلەیهی سەلاتو وسەلام صحابە ئایشتی وا هەبووە پێغەمبەری خوا عەلەیهی سەلاتو وسەلام بە کەسێک بڵێ بڕۆ خۆت بکوژە نەخێر ئەبەدەن شتی وانییە براکانم ولا تلقوا بأيديكم إلى التهلكة ولا تقتلوا أنفسكم نابي خود خود بكشي نابي خود خود بهلاك بري تيب تيدا كوشي لبي نابي خوا تيكوشاني كي راست برانبر بكافري كي محارب نك برانبر بمسلمان أو بهر حال أما خود خود بكشي أما ينشاك أما خود خود بتقيني تو بخوا برام خو كشتنا بنا بخوا جورا أو جس سيريش كان تشيل شوي خوي تقيني تو ضلي زور خوش دينا ناو بازاري كي بازاری سلێمانی یا هەولێر یا نازانم دهۆک یا کەرکووک خۆی دەتەقێنێتەوە ئێمە دڵت بەچی خۆشت و پەنە بخە ئەم خەڵکە نوێش دەکا ڕۆژوو دەگرێ موسڵمانە خۆت تەقاندەوە بە نازی چی تۆ بە نیازی ئەوەی کە پلەی شەهادەت بەدەست بێنی پەنە بەخوای گەورە نەوەڵڵا پلەی جەهەنەم بەدەست بێنیت و خوا بمەم پارێزێت